شەبابی موسوڵمان سەیرەکەی جاری وا هەیە 20 عالم و زانای گەورەی بۆ ڕیزکە قەناعەتی نیە هەر ئەوەی خۆی ئەوێ. گەورەکردن و تەقدیسکردنی کەسێک شوێنکەوتنی کەس نەک حەق. تەبعەن ئەم فیکرە زۆر خەتەرە شوێن خەڵک کەوی شوێن حەق نەکەوی. بۆیە ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرمووی الحق لا يعرف بالرجال، حەق بە خەڵکا ناناسرێتەوە، بڕۆ خەڵک بناسە ئەهلی حەق ئەدۆزیتەوە، اعرف الحق تجد اهله، ئەهلی حەقەکە ئەدۆزیتەوە. بەڵام ئەمڕۆ دیقەت بدەن شەیتان چۆن ئێمەی خەڵەتاندووە، یانی شەبابی موسوڵمان سەیرەکەی جاری وا هەیە 20 عالم و زانای گەورەی بۆ ڕیزکە قەناعەتی نییە هەر ئەوەی خۆی ئەوێ. ئەی ئەوە بەشێکە لەو فیکرە ضەلالیەتەی کە لە موشریکینی قوڕەیشا هەبوو کە حەق بە ڕیجالا بناسی پێت وابێ ئەو نەفەرە تەواوە کەماڵ نییە ئیلا لە پێغەمبەرانا نەبێ علیهم الصلاة والسلام، عیسمەت نییە ئیلا لەوانا نەبێ. بۆیە جاری وا هەیە کەسێک تەعەسوبی کوێرانەی بۆ دروست ئەبێ لە فیکریا، هۆکارەکەی چیە؟ هۆکارەکەی ئەوەیە کە حەق بە نەفەرەکانە ئەناسێ، لەو ئەچێ پێ بڵێ ئیمامی شافعی وای وت، ئیمام ئەبو حەنیفە وای وت، ئیمامی مالیک وای، ئەم پیاوە گەورە گەوران هەر ناچێ بە گوێیان بڵێ مامۆستا مەلا فڵان کەسی مزگەوتەکەی خۆتان وای وت، ئه ئەڵێ ئەوە تەواوە. ئەوە حەق بە نەفەرە ئەناسێ، حەق بە حەقیقەتا ناناسێ. ئەوە فێڵێکە لە فێڵەکانی شەیتان تەلبیسە کە ئیبن جەوزی باسی ئەکا لە عەقیدەی ئینسانەکانا دروستی ئەکا.